دەستتان باش بێ انشاءاللە. من پۆڵا شارەزا لە بواری ئاسایشی ئەلکترۆنی. ڕاستی حەزم کرد لەم ڤیدیۆیەدا باس لە بابەتی cybersecurity بکەم لە زانکۆدا. ئایا cybersecurity چییە و چۆن دەخوێندرێ و ئایا ئەو شتەی ئەتو لە مێشکی خۆت دانایە ئایا ئەو شتەیە؟ ئیشاڵا ئەو پرسیارەی کە لۆ ماتێ دانە بە دانە بۆتان باس دەکەم و بۆی ئێوە ئیشاڵا بە غەڵەت تێنەگەن، چونکە زۆر کەس هەیە عەزی لێ بێتە ناو بابەتی cybersecurity نازانی زانیاری نییە لە باری cybersecurity بە تایبەتی لە زانکۆیەکان. من ئیشاڵا لەم ڤیدیۆیەدا قۆنا بە قۆناخ ئەو پرسیارەی کە لە مێشکتدایە ئیشاڵە جوابت دەدەمەوە. با بچینە ناو ڤیدیۆیەکەدا. سەرەتا پیرۆزبایی لە هەموو قوتابیانە دەکەم کە لە پۆلی 12 تاویان کرد دەچنە کولیا، یاخود ساڵێکیان ماوە پۆلی 12 تەواو دەکەن ئیشاڵە دەچنە کولیا. زۆر کەس پرسیار لە من دەکا ئایا بچمە ناو بەشی cybersecurity، cybersecurity چییە، ئایا داهاتوو هەیە لە نانی لە کوردستان cybersecurity؟ و ڕاستی عەزم کرد ئەو جوابانە کە زۆر زۆر لۆ من، یان بابەتی پرۆگرام سازی، ئایا پرۆگرام سازی بخوێنم نەخوێنم، ئایا دەبی چی چ مەرجێکم تێدا بێت تا لە cybersecurity سەرکەوتوو بم. خۆی بابەتی cybersecurity وەکو بەشێک لە زانکۆیەکان چییە؟ ینی cybersecurity لە زانکۆدا چەند قۆناغە چییە؟ تەنها terminal ی بوونم ناو کۆوەی تەنها ئەو terminal ە نییە بێتە خوار و فێر هاکە و شتوا بکە، شتوا بوونی نییە. لە زانکۆیەکاندا لێکوانە چیت باسەکە network security باشە، ینی بابەتی network ەکان بەگشتی پرۆتۆکۆلەکان و بابەتانی کە لە بای cybersecurity دەخندری لێ باز دەکرێ و بەرگری و پاراستنی داتا باشە، ینی بابەتی چۆن دەتانی داتا بپارێزێ، جا لە کۆمپانیا بی لە هەر شوێنێک بی فێری پاراستنی داتات دەکا. و هەروە بابەتی ئەخلاقی، یعنی بابەتی چۆنە ئەخلاقی بوون من تۆ چۆن بە شێوەیەکی پیشەوەرانە باشە کاتێک کە لاوازیەکە دۆزی و شتێکت دۆزیەوە کار دەکەی، چونکە تۆ ناتانی بە بێ ڕێگە پێدان بچی بکەی خۆ سایت scan بکەی و دواتر کە لاوازی دۆزیەوە برێم نا، جاری وایە لاوازی لە سایت دۆزیوەتەوە لۆیان ڕاپۆرت دەکەی کابرا سکاڵا لێ دەکا. یعنی من باوەڕ کە شتیوم بەسە هاتوو لەو ئەوروپایە بووم لە لاوازیم لە سایت دۆزیوەتە کابرا گوتی هیچ ینی شێشوام نەکردو کە برێم پارەت دەمی ها خەریک بووم بکەمە کێشەوە. و بابەتی زیاتر کۆد نووسینەوە و شیکردنەوەی سیستەمەکانە، یعنی بابەتی ئەوە زانکۆیەکان زیاتر زانکۆ شتەکی ینی ئەوەی کە ئەمن خوێندومە لە ئەوروپاش زیاتر شتەکە ئەوەیە ینی ڕووکەشیە ڕووکەشی، ینی زانکۆ باوەڕکە ئەو هەیە ئەتو نەک بری ئەمن دەستمە زانکۆی بە دڵی خۆم هەموو شتێکم فێر دەکا، نەخێ بەڕێزم وەڵڵای لە زانکۆ دەبێ بەس ینی سەر بابەتەکانت فێر دەکا، تۆ دەبی خودی خۆت بچێ ناو بابەتەکە و وە بابەتەکە شیکێوە. و شتێکی تریشەیە زیاتر ئەو بەشە لە چێنە دەخیندرێ زۆر زۆر بە خۆشحاڵی و ئێستا بابەتی cybersecurity لە زۆربەی بەشەکانی کوردستان هەیە، سوپاس بۆ خوای گەورە. یان لە زۆربەی زانکۆیەکانی کوردستان و هەولێر، سلێمانی، دهۆک و کەرکک لە زۆربەی شوێنەکان زانکۆیەکان کرایتەوە. وەڵی نازانم لە ڕووی ڕاستی لە ڕووی شەهاد ئەوە لە ڕووی دەرەجەوە چەندی دەوێت، بەس ئەوەی کە من پرسیارم کردی ئەو شتە سەروی 75ی دەوێت، سەروی 75 جاری وا هەیە نمونە نەوەتی دەوێت یان 93 95، ئیتر بەپێی ئەو بەش و ئەو زانکۆی حکومی و ئەهلیش جیاوازە. لە ئەهلیەکە دەرجە کەمتری دەوێت و لە زانکۆی حکومیەکە پارێز و ئەوە دەرجە زیاتری دەوێت. واروها لە دوو بەشمان هەیە بۆ منە computer science و لەگە IT، لەو بەشانەش ئەوە دەخیندرێ cybersecurity دەخیندرێ بەس وەکو بابەتی ڕووکەشی، ینی ناستە ناو قوڵایی بابەتەکە. بەڵام ئەوانەی کە دەستنە بۆ منە computer science و یان بە منە زانستی کۆمپیوتەر یان بەشی IT لێن درێژ cybersecurity دەخینە ڕاستی بەس تۆزە یان شتێکی وا زەخم نییە، ینی بری بچێ ناو قوڵایی بابەتەکە، بەس بابەتەکەیان پێدا دەڕوونتەوە، نایشتێکی وا زەخم نییە. و ئەو پرسیاری زۆر زۆر لە من دەکرێت، ینی بەڕاستی زۆر پرسیار لە من دەکرێت پێویستەکانی ئەم بەشە چییە، ئایا تۆ گونجاوی لەو بەشە؟ یعنی بەڕاستی زۆر زۆر پرسیارم لێ دەکرێت ئایا من گونجاوم لەو بەشە؟ بەخۆی بابەتی cybersecurity ڕاستی ئەگەر من ڕاستگۆم لەگەتان چەند مەرجێکی تێدایە cybersecurity. یەکەم یەکەم شت ئەمە زۆر کەس کە پرسیارم لێ دەکا کاک وەڵا چی بکەم لە cybersecurity، یەکەم شت پێدەم زمانی ئینگلیزی، چونکە بەڕاستی بەبێ زمان ئینگلیزیە تو سەرکەوتوو نابی لەو بەشەدا، دەبی زمان ئینگلیزیت باش بی. نمونە تو دەچی cybersecurity، نمونە تۆ نەتانی ئەوەی بکەیەوە کوردی، ئەوە سوودی هەیە لۆ تو؟ ڕاستی سوودی نییە. تو نەزانی cybersecurity چییە، یعنی نەخین نەزانین بخینی و یان تەرجومەکی، وەڵی ئەوە بۆ تو نییە. دەبی سەرەتا زمانەکەت باشترکەی، واروە خۆشنووسنی تۆ لە بواری cybersecurity و قۆناغی دووەمە خۆشویستی لۆ تۆ لە بواری cybersecurity یان بەشی IT ڕاستی دەبێ حەز و شتێکی زۆر زۆر لۆ بابەتی کۆمپیوتەری هەبی. یعنی نەک ئەتوو تەنها لۆ بەشەکەی هەوڵ دەی، تۆ دەبێ ڕاستی ئاشقی و خۆشەویستیی ڕاستەقینە لە مابەینی تۆ و بابەتی cybersecurity یان بەشی تەکنۆلۆژیا هەبی. چونکە ئەو کەسانی کەسانی ئاسایین هەرگیز هەرگیز دەستیان نەکردە کۆمپیوتەری، وەڵا لەوانە زەحمەتە. بەس ئەتوو بوون حەز و خولیاکت هەیە لە منداڵیەوە دێنا بابەتی cybersecurity یان نەک بابەتی cybersecurity بەشی IT، حەز لێ بچێ بەشی cybersecurity، ڕاستی لە تۆ زۆر زۆر باشە. cybersecurity داهاتووەکەشی سەباز دەکەم و پارەکەشی چۆنە؟ و یەک پرسیارم لێ دەکرێ بابەتی داهاتوو و کاریش و بڕی پارەکەشی چۆنە؟ بەڕاستی ئەوەی لە بابەتی cybersecurity دەگوزەرێ یاخود لە کوردستاندا، سوپاس بۆ خوای گەورە ئێستا لە کوردستاندا ڕۆژ بە ڕۆژ کوردستان بەرەو بابەتی دیجیتاڵی دەڕوا، لە بانقەکان، لە کۆمپانیاکان، حکومەت دەبتە بابەتێکی ئەلکترۆنی، ینی زۆربەی ئەو فەرمانگە و شتەکان زۆربیان بوونە ئەلکترۆنی و ئەو بانقانە زۆربیان و ئەوان پێویستیان بە کەسانی پسپۆڕ و شارەزای بواری cybersecurity یە. ئێتە بووم لە زۆربەی بانقە من چەند جار بینیومە لە یەک لە بانقانی جیهان و یان ئەو کەسێک بکە لە network security شارەزابی لە بابەتی cybersecurity، بەڕاستی جێگەی خۆشحاڵیە. و ئەم ئەم بەشە cybersecurity ڕاستی داهاتێکی زۆر زۆر باش تێدایە، داهاتێکی خەیاڵی تێدایە. چۆن؟ زۆر کەس لەم دەپرسێ کاک بۆڵە نمونە ئەمن ئەوە زانکۆشم خیند و داش نەمەزرام، چۆن بتوانم پارە پەیدا بکەم؟ یەک شت پێ دەڵێم، بەس ئەو قسەی بەجێ من بکە، سوێن بەخوای گەورە بێ ئیش نابی. ئەو سوێندیشم خوارد. تۆ دەتوانی یعنی کاتێک کە شارەزایت هینا و دوای ئەوە بڕوانامەت لە زانکۆ هینا، تۆ چی دەکەی؟ خۆت فێری زمان ئینگلیزی دەکەی. ئەمن نارم زمانێکی زۆر زۆر professional بە هەر وەکی زمانێکی کەسێکی ئەمریکی بە نا، بەس ئەوەی زمان ئینگلیزی فێر بە، ینی بزانی یانی هەندێک کاتێک research ێکی دەخینیەوە، راپۆرتێکی دەخینیەوە، بزانی بیکەوە کوردی باشە، یان تەماشای ڤیدیۆکی یوتیوبی دەکەی بیکەوە کوردی. دوای ئەوە شتانە زانی، من بەڵێنت پێدەم تەنها کۆمپیوتەرێک بکرا لە ماڵەکەی خوددا لە سوچێکدا، من ناڵێم ژوورێکی گەورە بگرە، بەس لە سوچێکە، وەڵام کەسێک یان لە خانووی خۆمان الحمدلله سوچێک هەیە، لە سوچێک یان بوونە ژوورێک بوونە زۆر کەم بەکاردێ. بەخوا خۆشم خۆم ئەوە ینی ئەوام دەستم پێ کرد سەرەتایەکە، ینی کە من لە کوردستان بووم بەو شێوازە دەستم بە بابەتی cybersecurity گیریە. بەخوا لە ژوورێکی بچووک دەستم پێکرد، مێز و کورسیم کڕی بوو، لە سوچێک لە خۆم ڕۆژانە research م دەکرد و بزانی بە cybersecurity تێ چەند باشە، زانیم کۆ دەکردەوە. تۆ کاتێک کە مێز و کورسێکت کرد لە سوچێک دانیشتی بەس لەسەر کۆمپیوتەرەکە دەگە شارەزابی، مانگانە بەلانی کەم و بیسی وەرەقە پەیدا دەکەی. چۆن؟ تۆ کاتێک کە شادشتوات هەیە، زۆربەی ئەو منە زەمانە یەک دقەت خوا بوون نادنووسی cyber security in کوردستان job، باشە تۆ تەنها باشە ئەوە دەنووسیان job cybersecurity in کوردستان، بەو شێوازە سەداها سەدا هەلی کار هەیە و لێکوانە سێکە لێکوانە بابەت cybersecurity، لێکوانە information security لێکوان هەیە وە 373 وزەم هەلی کارە بابچینی ناوی لێکوانە. ڕۆژ بە ڕۆژ بابەتی cybersecurity زیاد دەکەن، نەک لە تو تەنها خۆی مەبەستەوە بە کوردستاندا، لە تەواوی عێراق خەڵک cybersecurity دەوێت، کۆمپانیاکان cybersecurity یان دەوێت. خۆ ئیلا بیلا تو نییە برێ من تەنها لە کوردستان کار دەکەم، نا، تۆ دەتوانی کۆمپیوتەرێک بکڕی و ئەگەر لێکوانەش کارت دۆزیەوە باشی لێکوانش هەموو کارە بەخۆی سێکە جەمعەوە هەموو کار لێکوان لە چ وڵاتێک دەرێت و لە چ وڵاتێک دەتێ کار بدۆزن. منە لە عێراق ئەو عێراق باشە ئەوە لێکوان ئەو کار ئەو کارە نەیە و لێکوان تو تانی زۆر شتی دیاری بکەی باشە بۆ حکومەتە، بۆ بانکەکانە سێکە، بۆ بانقە، بۆ بۆ زانکۆیەکانە، بۆ بابەتی ڕێکخراوە بە چەند ڕۆژ با ئەو بابەتانە زۆر زۆر ینی تۆ لێکوانت experience ەکە چەندە، ینی بوونە ساڵێکە، دوو ساڵە، چەند ساڵە، لێکوانە شتەکان دیاری دەکەی، لێکوانتانی apply کەی و شاڵە کارەکە بەدەست دەکەوی. ئەگە عزیش لێ نەبوو لە کۆمپانیا کارکەی، تۆ چی دەکەی؟ تەنها لاپتۆپێک بکرا باشە، دەتان ئیشی bug bounty بکەی یان ئیشی freelance باشە. یعنی تۆ چی دەکەی؟ نووسی cybersecurity شەیلێکوانەوە دەسەروە freelance باشە. تۆ ئەوەندە دەنووسی freelance لە ینی freelance چییە جەماعەت؟ ئیشی freelance، ئیشی freelance ئەوەیە کەوا تۆ کار دەکەی لەگە کۆمپانیایەک یاخۆ لەگە ڕێکخراوێک بە شێوەیەکی ینی ئۆنلاین، ینی تۆ لە ماڵەوە کاریان لەگەڵ دەکەی باشە، لە بەس لە ڕێگەی ئەتەرنێتەوە. نمونە ئەوان کارت پێدەسپێرن، نمونە دەڵێن کاکە ئەوڕۆ ئەومان بۆ scan کە، یان سایتێک دەداتێ ئەومان بۆ scan کە، یان ئەو شتەمان بۆ بکە، تۆ کارەکەیان بۆ دەکەی لە بەرامبەردا پارەی وەردەگری. وەلێکوان ئەمە ئەو سایتەمان freelance مانەیە. Upwork مان هەیە، ئەوە زۆر زۆر باشە. باشە، ئەو دوو سایتە زۆر زۆر بەناوبانگە لە بەریتانیاش. ئەوە زۆر باشە لۆ بابەتی دۆزینەوەی، ئەوە بەس نیو دەوڵەتیە. بەس ئەوەی کە من زۆر زۆر بە پێش چاوم کەتی کە کاریە Fiverr، یش زۆر زۆر باشە تایبەت بە freelance cybersecurity، و Upwork شەیە و freelance شەیە ئەو سایتە. ئەگە ئاستان کرد ئینشاڵڵە بنووسن freelance.com، سێکە زەمان freelance.com، لێکوانە تۆ دەتانی کارەکە apply کەی. و بۆ بوومنە ئەو کەسانش کە وعزیان لە بواری cybersecurity و کە شادەشیان نییە، باشە، ئەو کەسانی کە شادیان نییە، نمونە ئێمە cyber certification مانەیە. باشە، ئەو شاد هەندە شادەمانەیە، ڕاستی زۆر زۆر گرنگە تۆ ئەو شادانەت هەبی. یعنی لە بابەتی cybersecurity ئەگەر بێن بە تەواتی بینە بابەتەکە، ئەمە چەند خاڵێکمانەیە جەماعەت، ئەمە چەند ئەوەکمانەیە، پێشینێکمانەیە لۆ بابەتی cybersecurity. CompTIA Security Plus مانەیە. باشە، ئەو یەکێ لە باشترین ئەوەکان کە بووم درێ recommend for beginner، یعنی ئەوە پێشنیار کرد بۆ کەسانی کەەوە ئاسیان سەرەتایە یاخود پێویستیان بە بابەتێکی security یان بووم لە ئاستی خۆیان بەرزکەنەوە بۆ ئاستی سەرەتایە. و بووم لاوە certification ی cybersecurity CCIE ەکە، ئەوە لو بابەتی کۆلێژە و ئەوانەی کە دێن تا تاز داخلی ناو بابەتی cybersecurity و شتانە دەبنەوە، پێویستی بۆ بابەتەیە. و CISSP ەکە ئەوە advanced ە، یعنی بۆ ئەو کەسانی کە زۆ زۆر professional لە باری cybersecurity، پێویستیت بەو بابەتە، یعنی پێویستیت بە ئەو شەهادەیە، یعنی بۆ منە لە کۆمپانی زەخم زەخم دامەزری. و لێکوانەش CompTIA Plus IT ەکە، ئەوە CompTIA Security IT و چەند ئەوەشی هەیە، بەس هەرزانە، شتەکەەوە زۆر زەخم نییە. و ئەوشمانەیە ئایس ISC دووەکە ئەوەرجەکە، ئەوە بۆ بزان بە 50 دۆلاریە، ئەوش ینی بۆ ئاستی سەرەتا زۆر باشە. ئینشاڵە جەماعەت، ئەگەر بۆ بابەتی پرۆگرام سازیش، من ئەوی کە زۆر کەس پرسیاری لە من کردیا، ئایا پێویستی پرۆگرام سازی بخینم؟ من پێت پێویست ناکە، ینی من دەرێم بۆ ئاستی سەرەتا نەخێت پێویست ناکە بۆ منە Python و Java ئەوانە میش خۆ مەشغولکەی. جارێ تۆ شادەکە بەدەست بێنە، کەم کەمەش ئەگەر ویست عەز لێ بتانی فێبی Python یەکە لە ینی زمانە زۆر زۆر سادەکان، بە ئاسانی فێدەبی، شتێکی وای تێدا نییە. دوای کە زانکۆ تەواو کرد خۆتانی کات تێیە Python ی بخینی بێ مشکیلە. و توکە من ڕاستی نامێ زۆر مشتە مشکە مەشغول کەم، چکە ئەمن بە شێواز دەمێ ستاندار بی، شتێک بین نەک مشی بەشەی مەشغولکەی. جەماعەت، شتەکە ئەوەندەیە، ئیشاڵە سەرکەوتوو دەبن. و هەر بە ڕێزەکە کەسێک پرسیارێکی هەبوو لە comment با بنووسی، ئەمن لە خزمەتیدام. تاکو ڤیدیۆیەکی تر، خواتان لەگەڵ، کاتش.